چالاکوان و نوسەرێکی ناوداریشان شینی وردن بەردەم دادگادا تەقەیدە دەکرێت و دەکوژرێت. ناهض حەتەر وەک پۆلیس و کەسوکارەکەی دەڵێن لەڕێدا بووە بۆ دادگا بۆ ئەو دادگاییکردنی لەسەری بووە بەهۆی بڵاوکردنەوەی ئەو وێنەکاری کاتیاریانی بە دژاتیکردنی ئاین ئیسلام لێکدراونەتەوە. پۆلیس دەڵێت بکوژەکە دەستبەجێ دەستگیر کراوە. ناهض حەتەر لە مانجی هەشدا دەستگیر کرا پاش بڵاوکردنەوەی ئەو وێنەکاری کاتیاریانی لە تۆڕەکانی سۆشیاڵ میدیادا بڵاوی کردنەوە. ئەم پۆستانەی حەتەر بەزوویی لە تۆڕەکانی سۆشیاڵ میدیا سڕدرانەوە.